ماوی زیاتر لە دوو ساڵە بابیانی و قەیرانی دارایەوە بەشێکی زۆر پرۆژەی خزمەتگوزاری لە سنووری ئیدارەی گەرمیان ڕاگیرابوون، بەڵام لە ئێستادا لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بەشێک لەو پرۆژانە بەگەڕخراون. بەڕێوەبەری ڕێگاوبانی گەرمیان ئاماژە بەوە دەکات کە ئەو پرۆژانەی بەوەی قەیرانی دارایەوە ڕاگیرابوون سێ پرۆژەن و لە ئێستادا کارکردن لە دوو پرۆژەی ڕێگاوبان دەستی پێکردووەتەوە. ئێستادا ئێمە دوو پرۆژەمان بەگەڕخراوەتەوە کە هەردوو پرۆژەکە پرۆژەی ستراتیژی و گرنگن کە دوای سەردانەکەی بەڕێز جێگری سەرۆکی حکومەت کاکوبا تاڵەبانی بۆ دەڤەرەکە کەوتنەتە گەڕ دووبارە کە خۆی لە دووسایدی کەلار دەربەنیخان قۆناغی یەکەم ئەبینێتەوە کە 24 کیلۆمەتر لە شاری کەلارەوە دەست پێدەکا و ئەوەی لە ئێستادا لە چەند ڕۆژی ڕابردووە بڕگەی قیریشمان دەست پێکردەوە و بڕگانەی کە لە ئێستادا کاری تێدەکرێت بە شێوەیەکی گشتی زۆر بەباشی ئەڕواتە پێشەوە و هەروەها دووسایدی کەلار کفری قۆناغی سێم کە 8 کیلۆمەتر لە کەلارەوە دەست پێدەکا ئەوە لە ئێستادا ئەوش کاری تێدەدەکرێت و ئەوش بڕگە سەرەکیەکانی هەمووی ئێستا کاری تێدەدەکرێت و بە شێوەیەکی باش ڕابەوەڕێەوە. بەرپرسانی هاتوچۆ لە ئیدارەی گەرمیان ئاماژە بەوە دەکەن کە بەتەواوبوونی پرۆژەکانی ڕێگاوبان کاریگەری دەبێت لەسەر کەمبوونەوەی ڕووداوەکانی هاتوچۆ لە سنوورەکە. با پێی زانیاریەکانی کەناڵی ڕێگا تەنها لە ماوەی 6 مانگی ڕابردوودا لە سنووری گەرمیان بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە 28 کەس گیانیان لەدەستداوە و 149 کەسیش بریندار بوونا. ئەم ڕێگانە بەتەوابوونی ئەمە دڵنیان ڕووداوەکانی هاتوچۆ زۆر کەم دەبێتەوە، لەبەر ئەوەی ڕووداوانی ئێستا دەبێت لە دە ڕووداوە توانی بڵێن 6-7 ڕووداوی پێکدادانە. ئەو کاتە پێکدادان ئەتوانین بڵێن نامێنێت، لەبەر ئۆتۆمبیل ڕووبەڕوو نییە. ئومێد دەکەین ئەو کاتە هاوڵاتی بەرپرسیارەتی دەگەێتە سەرشانی ئەبێ پابەن بێ بەیاسا و ڕێنمایەکانی هاتوچۆ و لەگەڵ ئەوەشدا پێویستە بەڕاستی حکوومەت ئامێری زیاتر فراهەمکا بۆ دەستگای هاتوچۆ بەتایبێت ئامێری چاودێری کامێری چاودێری بۆی زیاتر ڕێگاکان کۆنتترۆل گرێت دەرفەت نەدرێت بە هەندێک لە توێژی گەنجان کە چێژ وەرگرن لە خێرایی زیاد و تشتەویزە. لە سنووری ئیدارەی گەرمیان 7 پرۆژەی ڕێگاوبان هەن. لە ئێستادا کارکردن لە 6 پرۆژەیان بەردەوامە. بڕی پارەی تەرخانکراو بۆ پرۆژەکان نزیکەی 150 ملیارد دینارە. شارەزایانی بواری هاتوچۆ پێیان وایە با تەواوبوونی ئەو پرۆژانە پێشبینی دەکرێت ڕووداوەکانی هاتوچۆ لە سنوورەکە کەم بێتەوە. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.